لە هەفتەی پێنجەمی خولی تۆپی پێی یانە پلەنایەکانی کوردستان لە نێو ئاپۆڕای هەندەران و لە نێو یاریگای خۆیدا یانەی وەرزشی شێروانە میوانداری یانەی وەرزشی ئاراراتی کرد. سەرەتا یانەی ئارارات دەست پێشخەری کرد و توانی گۆڵێک تۆمار بکات کە یاریزانی یانەی شێروانە محەممەد جەلال لە خولەکی 34 بە هەڵە لە خۆیان تۆماری کرد. لە گێمی دووەمی یانەی شێروانە بۆ پتەوکردنی زیاتری ڕیزی یانەکەی چەند گۆڕانکاریەکی ئەنجامدا لەو ڕێگەشەوە توانی لە خولەکی 82 لە ڕێگەی یاریزان محەممەد سابر گۆڵی بەرامبەر تۆمار بکات و یاریەکە بە ئەنجامی گۆڵێک بۆ هەردوو تیم بە کۆتا هات. ڕاستی یاریەکە زەختێکی زۆر مالەسەر بوو بەهۆی گۆڕانکاری ڕاهێنەر و ڕاهێنەر کاتێکی کەمی لەبەردەستا بوو بۆ گۆڕانکاریەکان. ئینشاءڵا بۆ یاریەکانی داهاتوو چەند هەڵەیەکی کەممان هەیە چاکی ئەکەین و هەوڵە دەین بگەڕێنی سەر ئاستی ڕاستەقینە. نەتوانیوان ئەمڕۆش بەرامبەر بین لەگەڵ ئارارات نەتیجەیەکی تا حەدێک باشترە. ئەکەید لەوە مبارات قەویە و خاسەتەن لە نێو دنیا ملعب بەدڵنیاییەوە. ئەمڕۆ یاریەکی بەهێز بوو لە نێوان هەردوو تیم و ئەمڕۆ هاندەرێکی زۆر ئامادەی بینینی یاریەکەش بووە. هەردوو تیم ئاستیان زۆر باش بووە، هەرچەندە ئێمە چەند یاریزانێکمان بەهۆی پێکانەوە ئامادە نەبوون بۆ یاریکردن، بەڵام بەگشتی ئێمە بەش بە حاڵی خۆمان لە ئاستی تیپەکەمان ئەمڕۆ ڕازی بووین، هەرچەندە لە نێو یاریگایش خۆمانیشدا نەبوو. ئێمە بۆ هاتنی سێ خاڵی یاریەکە دەکۆشاین، بەڵام نەمانتوانی و یاریەکەش بە ئەنجامی گۆڵێک یەکسان بوو بۆ هەردوو لاان. یانەی شێروانە لە سێ یاری لە نێو یاریگای خۆیدا و لە هەر سێ یاریەکەشدا بە گۆڵێکی یەکسان بووە، کە لە دوو یاریدا سەرەتا یاریزانانی شێروانە لە پێش تیپی بەرانبەر بە هەڵە گۆڵیان لە خۆیان تۆمار کردووە و دواتر شێروانە هەوڵەکانی بۆ یەکسانکردنی یاریەکە خستووەتە گەڕ. سیروان سەعید، کەناڵی ڕێگا، کەلار.